ماوە ڕابردوودا کۆمەڵی ئۆتۆمبیل هەبوو کە ژمارییان 144 ئۆتۆمبیل بوو. ئەم ئۆتۆمبیلانە زیاتر لە 10 ساڵە هەندێکی زیاتر لە 10 ساڵە لە گەراجی دەستە سەراگرتندا هەیە لە بەڕێوەبەرێتی هاتووچۆ. هەندێکیان ئەوراقیان هەیە لە بنکی پۆلیس، ئەوراقەکانیان یەکلایی نەبووتەوە، کەسەکان دیار نین. هەندێکیان گرفتی نەبوونی سەرەتایان هەبوو، ئۆتۆمبیلانە بێسەرەتا بوون و هیچ زانیاریان لە بەڕێوەبەرێتیەکانی هاتووچۆ نییە. خاوەنەکانیان نەهاتوونەتەوە بەلایانە. لە ماوەی ڕابردوودا ئێمە بانگەوازمان کرد و لە ڕێگەی کەناڵەکانی ڕاگەیاندنەوە بڵاومان کردەوە کە هەر بەڕێزێک ئۆتۆمبیلی هەیە لە گەراجی دەست بە سەراگرتن دەتوانێت بێ سەردان بکا. ئەگەر مامەڵەکەی یاسایی بوو بە پێی ئەو ڕێکارە یاساییانەی کە بووی دیاری دەکرێت مامەڵەکەی جێبەجێ بوو دەتوانێت ئۆتۆمبیلەکەی بێتەوە. بە پێچەوانەوە ئەم ئۆتۆمبیلانە دەبن بە خاوەنی دیانی دەبن بە موچی بەڕێوەبەرایەتی هاتووچۆ وەزارەتی ناوخۆ. ئێمە کەسات بدەم داواکارێکەکەتانەوە بەڵێ چەند کەسێک حتمما هەر هاتووە دێنم ئەوراقانە یان ئەمانی کە مادارمە بەسمەوەی ئۆتۆمبیلێک 10 ساڵ بێت لە لای ئێوە دەستی ئەوانن هەندێکی زۆریان لەوانەی کە مێژوەکانیان دوور و درێژەکە لە ناو گەراجی دەست بە سەراگرتن نەخێر نەهاتوون بەلایەنەوە. هەر وەکو ئەم ڕێکاری کە ئەمڕۆ بڵاومان کردوتەوە لە ڕێگەی زیادکردنێکی ئاشکراوە دەفرۆشتێت. دیارە پاش وەرگرتنی ڕەزامەندی لە بەڕێوەبەرەتی گشتی هاتووچۆی هەرێم و وەزارەتی ناوخۆ بڕیارراوە بە لە ناوبردنیان ئەم ئۆتۆمبیلانە بە شێوەی پارچە پارچە دەفرۆشرێن و وەکو باسم کرد پاش ئەوەی کە بڵاو کراوەتەوە بانگەوازی بۆ کراوە کەس نەهاتووە بەلایەنەوە ساڵانێکی زۆرە لە ناو گەراجی دەست بە سەراگرتندان و ڕێگەی گرتووە و بە پێی ئەو ڕێنمایانێک کە وەزارەتی ناوخۆ دیاری کردووە لە مەزادێکی ئاشکرادا دەفرۆشرێن بەڵام نابێت وەکو ئۆتۆمبیل بەکاربێنەوە بەڵکو وەکو پارچە وەکو سکراب بەکاردێنێت. دەبێت ئەو میکانیزمە چۆن ڕێکخراوانی ئێوە وەکو پارچە تەستیمیان ئێمە ئەو ئۆتۆمبیلانە جاکراوەتەوە لە جێگەیەکدا لە زیادکردنیشی ئاشکرادایە ئەو بەڕێزانەی کە دێن بە پێی ئەو ڕێکارەکانی زیادکردنی ئاشکرا بەبارمتە یاسایی ئوشتانی کە بۆ دیاری کراوە دێت پاش ئەوی بۆ هەر بە ڕێزێک دەرچوو لە ماوەی 20 ڕۆژدا دەبێت ئەو ئۆتۆمبیلانە بەرێتە دەرەوە بە سێ پارچە.